پێشەوەی بێینە بەرنامەکەوە لەگەڵ هاوڕێیانمان لە کافتریای کوردسات گفتوگۆیەکی زۆر گەرم بوو پێم خۆشە لێرە گفتوگۆیە هەندێکیان باسی لێوە باسی بکەین چیتان کرد؟ باسی خەومان ئەکرد ئێ. ئابۆی بە بە یەک دەقە خەوم لێکرد ئەچمە سەر سەرین هەر ئەوەنە ئا دەستی خستە سێ ژێر جەناگێ و خەوی لێکەوتووە. ئەوە دیارە ئەو کەسانەن کە زۆر زۆر هیلاک و ماندوون بە ڕۆژ شەوەکە ئەی خوا بۆ خۆیان ناڵێی ئەکشنە سەر سەرین و یەکسەر بخەون ئەی بۆ ناڵێی ئێستا تۆ مێشکیان ئەڵێی سافە مێشکیان سافە بڵێ. ئا ئا خەو پڕۆسەی خەو ئەگەر بڕیارت دا بە مێشک سافیەوە بخەوی دڵنیابە زۆر لەوانەی جا هەندێک نمونەی زۆر زۆر سەیر و جوانیان باسی کرد سیڤان عەباسی هونەرمەند باسی کرد ڕەفیقەکەم دانیشتەی باسی شتی بۆ کردینی ئاوا هینەکەی ئەوەکەمەوە ئەی وتێتی ئەوە هینێکمان هەبوو لێ ڕۆژەکە نیە هەر ئاوای سێتی بخەوێ ئاوا خەوتوو هەڵنەسایەوە تومانە کاکە مرد وەڵا نەیگەڕێەوە خەوی لێکەوتووە یعنی بە چەند چرکەیەک چۆتە خەوە هەیە یەکسەر ئەچێتە خەوە یان باسیان لەوە کردویت کەسێکەیە ئاوا بە دانیشتنەوەڵێ تخوا یەک دەقە بە یارمەتیتان ئێوە قسە بکەن من پێنج دەقا خەوم پێنج دەقا پیاوە دەستی خستە ژێر جەناکەی و بۆ پێنج دەقە خەوتووە. جا ئەو خەوانە زۆر خۆشیشە ئاری. پشتیانی خزمێکمان هاتۆتەوە پشتیانی ئامادەکار و پرۆدیوسەری خزمێکمان هاتۆتەوە وتوێتی تخوایەوە غەڵبە غەڵب بکەن با من خەوم لێ بکەوێ یعنی ها تەماشاکەن سایکۆلۆژیای خەو لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە. وایە. بۆ تۆ چۆنە؟ وەڵا بۆ منیش تۆ ئەی بەس تۆ بۆی کاڵی مێشکتان سافە بۆیە من هەر سەرخەمە سەر سەرینەکە یەکسەر ئەخەوم. تخوا. ئاروەڵا بەس جاری واشە ئەوەنە هیلاکم باوەڕکە لە هیلاکیا خەوم لێ ئەوە بیر ناکەوێ. ناکەیتەوە. نا لە هیلاکیا زۆر کات نا خەوم. پێش خەو بیر ناکەیتەوە هەیە هەرچی کێشەی ژیانی نا هەیە نەوەڵا من. ئەیباتە ناو جێگەی خەوەکەوە خۆی لە دنیاشا نابێ وابێ من ئەبێ وانیم پێچەوانەوە وەڵا ئاری تر کە بڕیاری ئەوەیەم کە بخەوم بەڕاستی تر وەکو تۆڵی کە ئەبێ مێشکت ساف کەی من بەتەواوەتی مێشکم سافەکەم و ئەو چەند کاژمێرە دانێم بۆ خەو بیر ئەگەر لە هیچ ئەگەر ناکەمەوە. ئەشتانێ بزانم من چۆن ئەخەوم من سەعاتێکم پێویستە مەگەر زۆر زۆر هیلاک بم ماندوو بم لە ئیشێکا بم دوو ڕۆژێک نەخەوتبێتم ئەوە ناچار بم بخەوم ئینجا ئەزانی چی تۆ زۆر بەڵام سەیرە ئاری یانی تۆ ئەخەوی چەند کاژمێرێکی زۆریش ئەخەوی بەیانی کە هەڵەستی ئەڵێی هیچ تێر خەو نەبوو. ئاه نا ناچمە قوڵی خەوەوە ڕۆژێک تەوەرێک لەسەر ئەم بابەتە ئەکەین خۆشەویستان سایکۆلۆژیای خەو ئەوە داوا لە کاک پشتیوان ئەکەین لێسەوە تەوەرێکمان بۆ دابنێ لەسەرەوە. ئینجا ئەوە پرخە پرخەکەشە لەو لاوە بۆستێ کە خەو لای سایکۆلۆژیای خەو لە هەموو کەسێکەوە بۆ کەسێکی تر باشە جۆری خەو لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەکەین بە تەوەر ڕۆژێک باسی ئەکەین ئێ زۆر و باش. کێن ئەوانەی ناچنە قوڵایی خەوەوە. ئاری هەستەکەم تۆ من لەوانەم. تۆزێ جەو لە کاکە شاد تێک یاوە لەوێ ئەڵێ تخوا باسی پرخە پرخەکەی کاک گاریش بکە ئەو کاتانەی کە چوین بۆ بەرنامە و لەگەڵ کاک شاد و ئەوانە لە ژوورێکا ئەوە هیلاک خەوتوین. بوون شادە گیان ئەوە هیلاک بوون بەقوربان ئەوەی کە هیلاک بێ پرخەشەکە قەڵەویش بێ تۆزێک ئەرەیکا یانی هەردووکی وەی قەڵەویەکە زۆر کۆڵەکەی لوتم خوارە. ماشەڵا بیانومان زۆرە بۆ کۆڵەکەی لوتم خوارە ئا گەر بمانەوێ لە پرخەکە خۆمان ڕزگار کەین کۆمەڵێک بابەت ئەڵێم بەڵام بە گشتی هەشە یانی قەڵەوی شەو پرخەی نییە بەڵام زۆر جار کۆڵەکەی هەشە خواری زەعیفە و پرخەشی هەیە ڕاست. ئه کەواتە بەپێی کەسەکان ئەگۆڕێ. ئه ئاری با باس لە تەوەرەکانی ئەمڕۆ بکەین بابەتێکی زۆر گرنگمان هەیە لە یەکەم تەوەرمانا باس لە ڕووتانەوەی قژەکەین ڕەنگە زۆرینەمان بە تایبەت ئێمەی خانمان هەر کە ئاوا دەستێ بە سەر و قژمانایەنین دنیایە سەهات قژ با دی ئادی بزانم بزانە نەوەڵا نە هەو بێ چاوێ ئەی نیمە من چی بکەم هیچ پێوە نییە ئاوا جا بکەم ئەم لە یا ئاوا بیوەرێنم چی بکەم وەڵا یانی ئەوە یەک تاڵ قژم لێ بوو من یەک ئێ تاڵ هیچ نییە جا با ئەوە بزانم دەستکرد بوو ئەوەی ڕۆژی تۆ خۆو بزانم دەستکردە یانی بە دەستی خۆو. با بزانین ڕۆژی چەند تاڵ لەم قژە لێ بێتەوە ئەمە ئاسایە لە ڕووی زانستی پزیشکیەوە هەروەها باس لە هۆکارەکانی ڕووتانەوەی قژەکەین لە زۆر کات دەڵێ بۆماوەیی و ئەم بابەتانە پەیوەندی هەیە بە ڕووتانەوەی قژەوە یاخود ڕەنگە زۆر کات ئێمە جۆری شامپۆکانمان بگۆڕین بڵێین ئەمە هۆکارە بۆ ئەوەی کە قژمان بڕوتێتەوە پێشتر هیچ کێشەیەکی نەبووە بۆیە بە شێوازێکی چڕ و پڕ لەسەر هۆکارەکان و چارەسەرەکان تاوتوێکی چڕ و پڕەکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ڕۆشان دارا کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی فەرموو دکتۆر پێست گیان. و جوانکارین فەرموو. بەخێر بێی دکتۆرە بژی بەخێر بێی سەر سپاس چاوم بەیانی بەخێر بێی باش سەر چاوم دکتۆر بەخێر گیان بێ زۆر زۆر بەخێر بەخێر بێی بێی سەر سەر چاوم چاوم فەرموو فەرموو بەخێر بێی بەخێر بێی دکتۆر سەر چاوم سوپەر باشی ئا ئەواکە ئا ئەواکە ئەڵێ بزانم چەند تاڵ یەتە خوارەوە خۆی بەدەستی خۆی قژ ئەیەنێتە خوارەوە ئەوە هۆکارێکی دەستکردە وانیە یا هەنێکیان پەیوەندی بەڵێ بە شتی ترەوە هەیە کە ئاوا دوو تاڵ سێ تاڵ لەگەڵ دەستیا یەتە دەرەوە. ئەوە ئاساییە ئەوە ئەوە بڵێن ئاساییە. ئاساییە هەتا بەڵێ. چەند تاڵ ئاسایە دکتۆر لە ڕۆژێکا؟ خۆی بە پێی سەرچاوەکان بێ یاخود هینی تازە ئەڵێ 50 تاڵ بۆ 150 تاڵ لەو بەینەیە ئەها تا ئەمە ئاسایە هەنێک ئەڵێ یە بۆ لامان ڕۆژانە یەن ئەڵێن. با بڵێن ئیتر ئەڵێ حاڵم زۆر خراپە قژم زۆرە وەرێ ئەمە فەحسێکی تایبەت هەیە بۆ یەکین سەرەکین وان نییە ئەمەی پێڵێن هەر ناوی ڕاکێشانی قژەکەیە وای ناوە ئەو فەحسە کە بۆ یەکەین سەرەکی ئاساییە کەسەکە زۆربەی کات قژی درێژە مەسەلەن کە تۆ دە تاڵ بێتە دەرەوە مەسەلەن کە ئەو ئاوا بکا یان مەسەلەن ئەگەر خۆی لەو هینابێ کە بڕوات ئەو تاڵە هینی ڕۆژانەکەی ئەوە با بڵێن کە ئاوای لێکا وازانێ زۆرە بەس خۆی بەڕاستی لە ڕاستە دە تاڵە یاخود هینە گلۆرێکا لولێکا بەڵێ ئەوەڵێ زۆر زۆرە مەسەلەن ئاساییە یا بە شانەکەیەوە یەتە دەرەوە ئاوا. باش ئینجا زۆر کەس هەیە دکتۆر لە حەمام کە خۆی شوا قژێکی زۆر ئەبینێ دواوە کە یەتە دەرەوە قژی داهێنێ دیسان قژێکی زۆر ئایا ئەی ئەمانە پەیوەندی بە چیەوە هەیە؟ بەڵێ ئەوەش هەر وەکو ڕەنگە هەر ئەوە بێت چونکە هەنێک کەس هەیە قژی زۆر ئەبەستێ یاخود کەم دای ئەهێنێ کە یەتە ئەوەی کە خۆی ئەشوات یاخود دای ئەهێنێ ئەوانەی کە بۆیان لەو لەو مەرحەلەیان کە لێ بنەوە لە ڕۆژەکە با بڵێین یان لەو 24 کاتژمێرەیە ئەوە بە جارێک یەنە دەرەوە ئەو وازانێ زۆرە بەڵام هەنێک حاڵەتی تر هەیە نەخێر خۆی قژ هەڵوەرینی هەیە ئەوە مەسەلەیەکی ترە ئەبینین ئێمە لایانە پرسین ئایا لە هەموو کاتێکا وایە ئایا جلەکانت بە بەردەوامی مووی پێوەیە ئایا کە لە خەو هەڵەسی سەرینەکەت مووی زۆر پێوەیە ئەو فەحسانەی بۆ ئەکەین هەنێک فەحسی خوێنی بۆ ئەکەین لەگەڵ هەنێک شتی ترا ئینجا بۆمان دەرەکەوێت کە ئەمە بەڕاستی قژ هەڵوەرینی هەیە. بەڵێ. کەواتە دکتۆر بە شێوازێکی گشتی دیارترین و باوترین هۆکارەکانی هەڵوەڕینی قژ پەیوەندی بە چییەوە هەیە؟ بەڵێ ئەتوانین سەرەتا باسی باوترینیان بکەین ئەوەیە کە پێی بە عیهنە عیلمیەکەی پێڵێن telogen effluvium ئەمە هەنێک لە با بڵێن لە سا پێنج بۆ دە بۆ یاخود پانزەی مووەکانی سەر لەو لەو مەرحەلەیە کە با بڵێین کە کە یەتە دەرەوە با بڵێین لەو هینایە کە پێش ئەوەیە کە لە دەستی بین ئەمە چیەکات وا ئەکات کە هینە کە هەنێک کۆکەرمان هەیە کە وا ئەکات کە ئەم تاڵانە زوو بچنە ئەو مەرحەلەیەوە و زوو لێ بنەوە با بڵێین مەجموعەیەک تاڵمان هەیە خۆی ئەبێ بمێنێتەوە لە سا نەوە بۆ نەوە پێنجی لەو مەرحەلەیە کە بمێنێتەوە resting phase ی پێڵێن وای لێکە هەنێکی بچێتە ئەو مەرحەلەیەوە کە پێش پێش لە دەستدان یاخود لە دەستدانە ئەمە کۆمەڵێک هۆکاری هەیە با بڵین زۆربەی حاڵتەکانمان ئەتوانین بڵین سترێسێکی زۆر یان نەخۆشیەکی زۆر بەقوت یاخود عملیاتێک کرابێت لە ماوەی سێ بۆ شەش مانگەکە ئەو حاڵتە ئەو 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 حاڵتەی بەسەر یەت باشە. یاخود با بڵێین ئافرەتی دووگیان دوای مناڵبوون دوای سێ مانگ دەست پێکا ئەم حاڵەتە. بۆچی خانمانی دووگیان دوای مناڵبوون یەکسەر چاوەڕێی ئەوە ئەکەن کە قژیان بڕوتێتەوە؟ بەڵێ چونکە ئەمە لە پاش سێ مانگ وردە وردە هۆرمۆنەکانیان ئەگۆڕێت با بڵێین بەرز و نزمی ئەکات لەو ئاستەیا نامێنێت وا ئەکا ئەم تاڵانە بچنە ئەو مەرحەلەیەوە کە باسم کرد مووەکە لەدەست بەن. با بڵێین لەدەستدانی مووی سەری مناڵیش کە کە دایکە بێ ها ئەڵێن ترم ئەمە ئەڕوات ئەمە قژە ڕاستێکی خۆی نییە ئەوەش جۆرێکە لەوە با بڵێین ئەو کەسانەی کە هەنێک جۆری دەرمانی تایبەت بەکارەهێنن کێشەی ئەویان هەیە ئەو کەسانەی کێشەی غودەیان هەیە ئەم جۆرە قژوەرینیان هەیە هەنێک حاڵەتی تر هەیە با بڵێین هەر وەکو وتم نەخۆشییەکی درێژخایەنی هەیە، ئەم کەسە وا ئەکات کە سترێسێک بچێتە سەر جەستەی و قژی بوەرێت. باشە دکتۆر قەلەقی ڕۆشان زۆر وەکو وتمان هەر جگەرە بەڕاستی کێشان هەنێ هەر حاڵەت. بەڕاستی قەلەقی زۆر و دوودڵی بەڵێ. قژ بۆچی ئەوەرێنێ یانی پەیوەندی چییە ئەمە تا ئێستا زۆر باس ئەکرێ ئەوە زۆر بەڵێ. زۆر قەلەقی بۆیە قژ دەڕوێتەوە باس پەیوەندی بە چییەوە هەیە بەڵێ. قەلەقی هۆڕمۆنە تێکەیە یانی چ بەڵێ. کاریگەریی لەسەر قژ و دەمارەکانی قژ هەیە، ڕەگەکانی قژ هەیە. بەڵێ لە هەنێک حاڵەتا بەڕاستی هۆرمۆنت تێکەیە چونکە ئەمە سترێسێکی زۆرە بۆ سەر جەستە کە ئێمە بە هەرشێوەیەک سترێس ئەخەینە سەر سەر جەستە وا ئەکات با بڵێین هەنێک کەس تەنانەت با بڵێین خەوی وەک وتمان خەوی تێکەچێ یاخود خۆراکی تێکەچێ خۆی خۆراک تێکچوون و کەمی ڤیتا هەنێک جۆری تایبەت لە ڤیتامینات وا کە قژەکەی بوەرێ یاخود با بڵێین هەنێک هۆرمۆنی تێکەچێت و با بڵێن هەنێک هۆرمۆنی کۆرتیزۆل بەرز دەبێتەوە کۆمەڵێک پرۆسەی تر هەیە لە جەستەیا دروست دەبێت وا ئەکا ئەم موانە بێهێز ببن مەسەلەن وەکو وتم یان هەنێک کەس هەیە دەرمان وەرەگرن هەنێک کەس هەیە ڕێجیمەکەن ئەم ڕێجیمە ئەویش بە هەمان شێوە سترێس ئەخاتە سەر جەستە و لە هەمان کاتا با بڵێین مادەی خۆراکی لە دەستە یان هەنێک کەس هەیە بەدخۆراکە ئەمانە هەمووی هۆکارن بۆ. جۆری قژ دکتۆر پەیوەندی هەیە بە هەڵوەرینەوە سەرەتا باسێکت کرد هەیە قژی لولە هەر بە سروشتی قژی ئەوەنە لولە هەر شانەیەکی پیا بینی بەخوا هەر قژێتە دەرەوە وانیە هەیە قژیشی زۆر زۆر خاوە باشە ئەمانە ینی جۆری قژەکە پەیوەندی بە ڕووتانەوەی قژەوە هەیە؟ بەڵێ ئەتوانین باسی بۆ ماوەی ناکەین ئێمە تا ئێستا جارە باسی بۆ جار ماوەیمان ناتوانێتە نەکردووە سەرەوە وانیە؟ نەخێر ئەتوانین بڵێین جۆری قژ بەڵێ بە تایبەتی ئەوە لە مناڵێوە هەستی پێکەین کە ئەم کەسە جۆری قژەکەی لەم جۆرەیە باش جۆرێکمان هەیە هەر خۆی خۆی یەعنی بە بێ هیچ سەبەب بێ ئەو جۆرە هەڵوەرینەی هەیە سەبەبەکەی نەزانراوەی کە باسمان کرد یەکەم جار خۆی قژی زۆر ئەوەرێت جۆرێکی ترمان کێشەکە ئەوەیە ئەمە چەند مانگێک بۆ ڕەنگە دوو ساڵ زیاتری پێ بچێت هەتا ئەم قژە یەتەوە بۆیە کەسەکە تر قژی زۆر کەمە بێتەوە ناچارە بچێت چارەسەر بکات جۆرێکی کەمان هەیە با بڵێین خۆی لە مناڵەوە تاڵی مووەکانی جیاوازن ئەوەی ئەوەی قژی لولۆک و تۆ هەر دانایەت هەنێ جار ئەوە بە عەکسەوە ئەگەر بیەوێت چارەسەری بکە خاوی کاتەوە یا دایبێنێ خراپترە بێت عەزێتی قژەکایە قژەکەی ئەوەرێت و کەم بێتەوە هەنێک جۆر هەیە کێچەی جۆری با بڵێن خواری قژەکەی لە لە ڕەگەکانان نییە خۆی خورکی پێڵن چی بەڵێ پێڵن ئەوەیە بەڵێ بەڵێ خۆی با بڵێین لە لە جیناتیایەتی ئەم ئەم قژە یاخود بە لولی خواردووە یاخود شک ئەشکێتەوە زوو یاخودیش بە ئێمە پێڵێن هینە با بڵێین جۆرێک لە هینی تیا لە هەوا ئەچێتە هێر هینەکەوە ئەمە لە لە مایکرۆسکۆپ و شتا ئەبینرێ ئەمانە کێشەیان هەیە هەن لە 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 تایبەتمەندی قژەکەی خوارەوە نەک لە ڕەگەکانا با بڵێین ئەمانە قژیان بە زۆر کات زۆر زۆر بە ئاسانی سێرەکی وەکو وەکو زۆر تەنک یاخود سووتاو یاخود شکاو دەرەکەوێت زۆر زۆر بە ئاسانی متەئسرە بن با بڵێن بە وشکی یاخود تەڕی یاخود هەوای گەرم یا داهێنانێکی زۆر زۆر بە ئاسانی قژیان لە دەستێن یاخود ئەشکێتەوە هەنێکیش هەیە ئەوە هەر لە مناڵەوە هەیانە پێڵێن خۆی قژەکەیان وەکو وتمان لە جیناتیا وایە ئەم کەسەی تر قژی هەر تەنکە بێت پێڵێن loose telogen پێڵێن یعنی ئەو ئەو نەخۆشی ئەو سەر ئەو کێشەی کە باسمان کرد سەرەتا ئەو بە بەردەوامی هەیەی بۆ لە بەروی ڕەگەکان زۆر زۆر بە بە شلی بەستراون بە بە پێستەکەوە یعنی زۆر بە ئاسانی یەتە دەرێ ئەوە ئەوانە ئەو کێشە بەس ڕەنگە زۆربەیان نەزانن کە ئەو کێشەیان هەیە. باشە دکتۆر کەمی ڤیتەمین و کانزاکان و بەتایبەتریش باسێک لە ئاسن بکەین ئەمە زۆر باوە لە لای ئێمەی هاوڵاتی ئەڵێ کە قژت زۆر ئەڕوتێتەوە بڕۆ پشکنینێکی ئاسنی خوێن بکە نەوەکو ئەم ئاسنی خوێنە کەم بێ ئینجا پرسیارەکەی من ئەوەیە ئایا کەمی ڕێژەی ئاسن لە خوێنا مابێتە هۆکارێک بۆ هەڵوەرینی قژ؟ خۆی خۆشبەختانە ئێستا خەڵکەکان تۆزێک با بڵێین چاویان کراوەتەوە کە هەنێک کێشیان هەبێ بڕۆن پشکنین بکەن یاخود بچن بۆ پزیشکی پێست بە تایبەتی کە ئیشی ئەوە کەمی ئاسن چی ئەکات ئەبێتە هۆی کەم خوێنی کە کەسەکەش کەم خوێن بێ یەکێکە لە هۆکارەکانی لە دەستدانی قژ یاخود وەرینی قژ لە هەمان کاتە ئێمە پشکنینی کۆمەڵە کانزای تری بۆکەین وەکو زینک و ڤیتامین دی ئەمانە کۆمەڵێک کانزان کە زۆر گرنگن بۆ قژێکی تەندروست. باشە بەکارهێنانی کرێم و بۆی قژ ئا ئەمانە چەنە بێتەوە کارێک بۆ هەڵوەرینی قژ یاخود زۆر کات کریاتین و ئەم بابەتانەی کە ئەنجام ئەدرێت لە ئارایشگەکانە. ئەمە زۆر زۆر ڕۆڵی هەیە ئەمە یەکێکە لە با بڵێن هۆکارە باوەکان کە ئێستا کە ئێستا باوە بەڵام ئیتر ئەوەیە کە کەسەکە ناتوانێت بۆ نمونە حەزی پێیەتی کە ئەم شتە بکا یاخود قژی خاوەکاتەوە یا لولیەکە یاخود ڕۆژانە مجەففەی لێ ئەیا بە بەردەوامی یانیش با بڵێین ئەم هینە گەرمانە بەکارێنێ بۆ خاوکردنەوە یاخود بۆ هەر شتێکی تر بێ بۆیە کردنیش یەکێکە لە سەبەبەکانی کە بە دەرەجەی یەکەم جۆری قژەکە تێکەیە با بڵێین وای لێکە وشک وشک بێتەوە و پسووتێت و یەکێک لەو کێشانە دروستەکە کە باسمان کرد قژەکە ناتەندروست دەرەکەوێت لە کۆتاییا هەنێکیش لەم با بڵێین ئامێرە گەرمانەی بەکارین یاخود ئەم بۆیانە ئەگەر زۆر تیژ بێ تەئسیر ئەکاتە سەر ڕەگی پێستەکە هەر لێوە کێشە دروست ئەکا بۆ مووی سەرەکە. باشە کەواتە بۆیەکردن ببورە ئاری بۆیەکردن زەرەری هەیە بۆ قژ باشە بەگشتی بەگشتی بەڵێ. بەگشتی ئەی باشە ئەو خانمانەی ئێستا ئێمەی خانم ڕەنگە ئیتر کە تاڵە سپیەکانمان دەرکەوێت حەز بەوە بکەین کە بۆیەک بەکاربێنین بۆی کە جوانتر دەرکەوین ئەی لەم کاتانەیا ئێمە چی بکەین یانی تر بە تەواوەتی دوورکەوینەوە لە بۆیەکردن بۆی کە قژمان نەڕوتێتەوە یاخود چەندێک جارێک بۆیە بکەین باشترە و کەمتر کاریگەریە بێ لەسەر تەندروستی قژەکە؟ بەڵێ ئێمە ئەتوانین بڵێین تا بتوانین مەوادی هین بەکار نێنین کە بە بڵێن پێیان ئۆکسجین یا ها قاسر کە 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 ڕەنەکە بە تەواوەتی با بڵێین لە تۆخەوە کا بە ڕەنێکی تر ئەگەر تۆ قژەکەی خۆت تۆخە ئەتوانی تا دوو بۆ سێ دەرەجە کاڵتری کەیتەوە لەوە زیاتر نا چونکە بەڕاستی یەکسەر زەرەرە ئەیسووتێنێ ئەگەر کەسەکە قژی کاڵا و ئاساییە ڕەنی بکە بەڵام جۆری بۆیەکانیش ئەتوانین بڵێین بۆیە هەیە باشترە لە هەنێکی تر ئەتوانین ئەوانە هەڵبژێرین هەنێک کەس حەزی لە مەوادی سروشتیە ئەوان ڕەنگە باشتر بێت لە بۆیەکە خەنە و ئەم جۆرانە. باشە دکتۆر ڕۆژان. ئەم ژینگەی ئێمە، ژینگەی کوردستان بەراورد بە ژینگەی وڵاتانی ڕۆژاوا یان وڵاتانی ئەوروپی چ کاریگەریی هەیە لەسەر ڕووتانەوەی قژ؟ چونکە بۆچوونێک هەیە ئەڵێن ئەم خۆڵبارین و گەرمی زۆرە ئەویش هۆکارێکی ترن بۆ ڕووتانەوەی قژ، ڕاستە ئەمە لە ڕووی زانستییەوە؟ بەڵێ هۆکاری با بڵێین دەرەکی یەکێک لەوانە هۆکاری با بڵێین کەش و هەوایە کە کەسەکە زۆربەی کات لە کەش و هەوایەکی پیسا بێت یاخود با بڵێین ئەگەر لەبەر گەرمایەکی زۆرا بێ ئەمە ئەبێتە هۆی سووتان و وشک بوونەوەی ئەم مووە و بە هەمان شێوە زەرەریش لە بێخی سەرەکەیە ئەویش هەر پێستە. واتە خۆر قژە سووتێنێ؟ بەڵێ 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 بە تاکید بێگومان هەر کێشەیەک بێتە هۆی وەکو وتمان سترێس ئەمە جۆرێکە لە سترێس بۆ ئەم تاڵانە بۆ ئەم پێستی سەرە ئەبێتە هۆی لە کۆتاییا ئەبێتە هۆی لە دەستدانی قژەکە یاخود ناشرین بوونی قژەکە. زۆر باشە ئەم مەوادانەی ببورە لانا کە بەکاردێت وەکو جێڵ و چوزانم هەندێک کرێم و شێدارکەرەوە و ئەم بابەتانە هۆکارێکن بۆ ئەوەی ڕێگر بن یانی بە پێچەوانەوە خوا زۆر جار باس کرد دەڵێت جێڵ هۆکارێکە بۆ ڕووتانەوەی قژ بەڵام بە دیوێکی تریشا با هەر باسی خراپیەکەش نەکەین بە دیوێکی تریشا هۆکارێک نییە بۆ خۆراک پێدانی قژ تۆزە ڕاگرتنی لەم ژینگە پیسەیە؟ ئاخر ئەوە ئەکەوێتە سەر ئەوەی جێڵەکە چ ماددەیەکی تیایە. شتێکی باش با بەڵێ بڵێین. با بڵێین ئێمە هەنێک دەرمان هەیە بە شێوەی جێڵ ڕەنگە یاخود سائل گیراوە بیەین بە کەسەکە یاخود لە شێوەی کرێمە. یاخود شێدارکەرەوەیە بۆ خواری قژەکان ئەوی بەکاری بێنێ ئەمە مەوادی بەسوودی تایە بەڵام تۆ ئەگەر هەستی هەنێک کرێمی بە تایبەتی زۆر زۆر پێڵێن چەور یا خەستمان هەیە بە تایبەتی پیاوان کە بەکارێنن یاخود هەنێک جێڵ هەیە ئەوە ئەبێتە هۆی تێکچوونی جۆری پێستی سەرەکە زۆربەی کات مەسەلەن بە تایبەتی گەر پێستی چەور بێ خراپترە بێ حاڵتەکی کڕەشێکی زۆری بۆ دروستەکە مووەکان ئەشکێنەوە وشکی ئەکاتەوە ئەمە مەجبورە بێ هەنێ جار زیاتر بیشوات وای لێکە زەرەر زیاتر بە قژەکەی بگەیەنێ بەڵام ئەگەر جاری وا هەیە ئێمە مادەکە ناڵێم خۆی لە شێوەی کرێمێک یان جێڵێک یاخود لۆشنێکە ئەین بە کەسەکە بیا لەسەری بەڵام ئەمەش با بڵێین مۆقەتە ناڵێین بە بەردەوامی بەکاری بێنێت چونکە هەنێک شت دوو side ی هەیە وەک وتمان ڕەنگە باش بێت و هەنێ بەڵام زۆر بەکارهێنانی ڕەنگە خراپ بێت. زۆر باشە دکتۆر ئەو کەسانی کە پێستی سەریان وشکە یاخود ئەو کەسانی کە پێستی سەریان چەورە ئەمانە لە کامیانە زۆرتر ئەگەری ڕووتانەوەی قژ هەیە؟ بەڵێ زیاتر ئێمە مولاحەزە ئەکەین ئەوانەی کە پێستیان زۆر چەورە یاخود کڕێشیان زۆرە کڕێش ئەتوانین بڵێین کڕێشی پێستی وشک بێ یاخود پێستی چەوریش بێ هەردوو جۆرەکەی هەیە ئەمانە هەردووکیان کە کە با بڵێین پێستی سەرەکان و کێشانیان هەیە ڕووتانەوەیان زۆرە بەڵام زۆر کەڕەت لەوانەی کە قژیان زۆر زۆر چەورە زیاتر بەدیەکەین ئەم قژوەرینانە چونکە با بڵێین وەکو هەوکردن جۆرێک لە هەوکردن دروستە بێ لە پێستی سەرانە هەنێک نەخۆشی کەمان هەیە خۆی هەوکردنی پێستی سەرەکەی ئەبێتە هۆی هەوکردنی با بڵێین تەنانەت ڕەگی ڕەگی پێستەکەش ڕەگی مووەکەش ئەوەش ئەبێتە هۆی لەدەستدانی قژەکە. باشە شتنی قژ چەند ڕۆژ جارێک بکرێت ئاسایە زۆر کەس هەیە ئەڵێ من هەموو ڕۆژێک ئەبێ سەرم بشۆم ئینجا بۆ نمونەت لەبەرەوەی پێستی سەری زۆر چەورە ئەڵێ بێ هەموو ڕۆژێک بیشۆم کەسی واش هەیە ئەڵێ نا من هەموو ڕۆژێک نایشۆم چونکە ڕەنگە زەرەری هەبێ بۆ قژەکە ئینجا لە ڕووی زانستی پزیشکیەوە بە دڵنیام بەپێی وەرزەکان ئەگۆڕێ بەڵام ئێستا لەم وەرزە گەرمایە چەند ڕۆژ جارێک سەر بشۆرێ باشترە و تەندروستترە. وەکو جەنابت وتت کەوتە سەر جۆری جۆری قژەکە سەرەتا و جۆری با بڵێین lifestyle یاخود ژیانی کەسەکە. هەموو ڕۆژێ بشۆرێ ئاساییە؟ خۆی ئێمە پێمان باشە ڕۆژە نا ڕۆژێ خۆشت بشۆیت و سەریشت بشۆی بەڵام ئەگەر تۆ لە دەرەوە کار بکەی گەر عارەق زۆر بکەیتەوە لە چێشتخانەیەک کار بکەی یا لە شوێنێکی هین یاخود پێستی سەرت زۆر چەور بێ مەجبورە بی بیشۆی هەنێک کەس بەڕاستی ئیشەکەی زۆر زۆر ئەوەیە وای لێکە کە مەسەلەن یان قژی زۆر زۆر چەورە مەجبورە بێ ڕۆژی دوو جار بیشوە ئەوە ڕەنگە بیشوە زیاتر استفادە بکات چونکە ئەو چەوری ئەگەر کۆ بێتەوە ڕەنگە زەرەر با لەسەری بەڵام بۆ قژی وشک بە گشتی کەسەکە بەڕاستی بەڕاستی ئەتوانێ ئەگەر تەپ و تۆزێکی زۆر لێی نایە یاخود کێشەی نەبێ توانێت تا هەفتەیەک هەفتەی جارێک بیشوە هیچ کێشەی نەبێ ڕەنگە باشتریش بێ بۆ قژەکەیەوە. باشە ئەو ئاوەی کە قژمانی پێ شۆین ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر ڕووتانەوە بۆ نمونە ئەو کەسانەی کە لە دەرەوەی وڵاتەوە یەنەوە بۆ هەرێمی کوردستان ئەڵێ لە وڵاتەکەی خۆما هیچ کێشەی نەبووە هەستەکەم لێرە پەیوەندی بەو ئاوەوە هەیە کە من بەکاری یەنم بۆیە قژم زۆرە ڕووتێتەوە. خۆی ئەو کەلیمەی هینە هەیە ئەوی کە ئەڵێ جەو گۆڕینەوە زۆر ڕاستە جەو گۆڕینە ئەوە مەسەلەیەکی ترە بەڕاستی کاریگەری هەیە لەسەر تەندروستیش و پێست و قژیش ئەوە با بڵێین تۆ هەر جۆرێکە لە سترێس وانە لە جەوێکەوە چێت جەوی کە کەسەکە ستایلی ژیانی ئەگۆڕێ بۆ فەترەیەک کەمێک تەئسیری تێکا بەڵام بە نیسبەت ئاوەکەوە ئەتوانین بڵێین زیاتر ئەو ئاوانەی کلۆری زۆر تیایە ئەوە زەرەر بە قژە گەیەنێ هەنێک ئاو هەیە ئەڵێن کانزای. زۆر تیا پێڵەن قورسە با بڵین ئەوە بەڕاستی ئەکەوێتە سەر جۆری ئاوی ئەو ناوچەیە یاخود ئەو سیستمی پاکردنەوەی کە پیایا ئەڕوا ئەوە ئیتر لە دەستی کەسەکەیا نامێنێ ئەبێ خۆی تاقیە کاتەوە سەکا ئەم ئاوە بەڕاستی وایە قژی پێوەرە کە ئەیگۆڕێ ڕاستەوخۆ فەرقەکە. باشە دکتۆر ڕۆشان شتێک هەیە لە لای پیاوانە کە زۆر زۆر باس دەکرێت بابەتی قژ ڕووتانەوە هەمیشە ئەڵێن بەخوا پیاوان زیاتر توشێ بێ هەر بۆشە پیاوان زوو زوو کەچەڵە بن هێشتا ئێستا خانمێکمان نەبینی بە تەواوەتی کەچەڵ بێ باشە هەر بەڕاستی لە ڕووی زانستەوە پیاوان زیاتر قژیان ئەڕوتێتەوە لە ژنان یان نا؟ خۆی بە گشتی لە سا هەشتای پیا. هەرچەندە کەچەڵیش ئێستا مەرغوبە یانی بۆ بە هین بۆ بە ترێند و ئەڵێن یەکێکی پیاوی جێنتڵمان ئەوانەن کە کەچەڵە. ئێستا وا ئەڵێن بەڵێ. بەڕاستی ئەڵێ لە سا هەشتای پیاوی با بڵێن ئێمە ناڵێن سپی باس باسی ئاسیەوی و هین ناکەین لێرەیە ڕەش پێستەکان بەس بە گشتی لە سا هەشتایان دووچاری جۆرێک لە جۆرەکانی کەچەڵێ بنەوە لە ژیانیانە ئەمە بۆیە ئەڵێن هینە ئەمە لە جێنێتیک لە هینی جیناتیانە بەدەست خۆیان نییە. بێجگە لەوەی کە ئەم کەسە بە درێژایی ژیانی با بڵێین ئەم شتن و وشکبوونە و هەتا و کۆمەڵێک با بڵێین فاکتەری دەرەکی ئەیا لە لەینەکە واکە ئەم پرۆسەیە هەنێ جار زووتر ببێت مەسەلەن عەمەلیاتێکە کە یاخود با بڵێین نەخۆشەکەوێت کۆمەڵێک دەرمان بەکارێنێ وای لەکە هەن لە هەنێک کەسا ئەمە زووتر دەرکەوێت یاخود قەلەقە هەنێک جۆری جگەرەکێشانی زۆر زۆر قورس ئەوانەش فاکتەرن بۆ ئەوە یا خۆراکی بەڵێن باش ناخوا کەمی ڤیتامینات هەیە بە گشتی ئەمە پەیوەندی بە هۆرمۆنی نێرینەوە هەیە لە پیاوە و زۆربیان لە جیناتیانە هەمە ئافرەتانیش بە هەمان شێوە هەمان کێشیان هەیە بەس جۆری جۆری ئەم هۆرمۆنەڵ جۆری قژوەرینە هۆرمۆنیان جیاوازە با بڵێن لە پیاوانە زیاتر لەم مەنتیقەیا دەرەکەوێ هەنێک ئافرەت هەیە کێشەی هۆرمۆنی نێرینەیان هەیە ئەوانیش ئەوە دەرەکەوێ لێرەیانە بەڵام بە گشتی لێرەیەوە دەست پێکا لە ئافرەتا یاخود ئەبینی قژەکەی بە گشتی تەنکە بێتەوە بۆیە نازانی ئەمە جۆری قژوەرینەکان جیاوازە لە پیاوان زۆر وازح نیە قژەکە تەنکە بێتەوە باشە کە کاریگەری یاخود پەیوەندی بەم هۆرمۆنەوە هەیە لە پیاوانە زۆر پیاو هەیە ئێستا پەنا باتە بەر چاندنەوەی قژ کەواتە هەر سوودی لێ نابینن ئەو وەختانەش؟ بەڵێ سوودی لێ بین دوای چکە بۆیە زۆر کاتەڵین دوای تەمەن دوای 35 ساڵ بکرێ یاخود لە 40 ساڵ یا بکرێت چکە کەمتر وەرینی هۆرمۆنی ڕوو ئەیا لەو تەمەنەوە هۆرمۆنەکان زیاتر ئاکتیڤە لەو تەمەنە گەنجەکانە زۆر سوودی لێ ڕەنگە لێ نەبین یا پێویستکە بیکەنەوە بەڵام بەڕاستی چاندنی قژ یەکێکە لە چارەسەر ڕزگارکەرەکان بۆ بۆ کێشەی قژ زۆر بەڵێ. باشە چی بخۆین دکتۆر ینی زۆر جار باسی واکەیان گێزەر خۆی بۆ چاو باشە بزانم گوێز خۆی بۆ مێشک باشە ئەی بۆ قژ چی بخۆین باشە ئەی بۆ قژ چی بخۆین بەڕاستی بەگشتی ئەم وەکو هەموو بەشەکانی تری جەستە ئەگەر هەنێک کانزاو هەبێ کەم بێ ئەمە خراپە وەکوتمان ئەگەر کەم خوێن بی ئەگەر کێشەی غوددەو هەبێ، ئەگەر مەسەلەن بە تایبەتی ڤیتامین دی و ئاسن و زینک و ئەمانەت کەم بێ ئەمە کێشە ئەگەر ئەمانەو نەبێ کەسێکی ساغ کێشەت نەبێ خواردنەکان چین یانی هیچ خواردنێک هەیە دیاریکراو بێ بڵێ وەڵا ئەو خواردنە بخۆی قژم بەقوەتەکە؟ ئەوە نییە بڵێین ئەمە ئەمە بزات بیخۆی قژت هی نەکا شتێکی وا نییە ئێمە ئەڵێن خواردنەکان تەندروست بێ با بڵێین هەموو جۆرە خواردنێکی تیا بێ نەک با با بڵێین هەنێک بەس حەزی لە لە برنجە بۆ نمونە بەس ئەوە ئەخوا ئەمە بەڕاستی ناتەندروستە یاخود بەس گۆشت ئەخوا ئەمە ئەبێ تێکەڵ بێ لە سەوزە و لە میوە و لە لە برنجیش و لە هەموو شتەکانی تریش ئەگەر بتوانێ بۆی تووشی ئەو ماسی نەقسە ئا نەبیت. بەڵێ بەڵێ ئەم شتانی زۆر تێکەڵ بێ. باشە دکتۆر با ئێستا کەمێک باس لە چارەسەرەکان بکەین و دەستپێکی چارەسەرەکانیش من بەڕاستی ئەمەوێ بە هەندێک بابەت دەست پێ بکەین کە لە ناو ئەمڕۆی سۆشیال میدیا بەڕاستی زۆر زۆر باوە من ماوەیەکی زۆرە کێشەی ڕووتانەوەی قژم هەیە لە پڕێکا ڕیکلامێک ئەبینم لە سۆشیال میدیاکان ماڵێ لە ماوەی کەمتر لە شەش ڕۆژا بە تەواوەتی چارەسەری هەڵوەرینی قژت بکە بە بڕە پارەیەکی کەمیش ئیتر ئەم بابەتە بۆ نمونە شامپۆ بێ سابوون بێ زۆرکات شامپۆکە ئەڵێمە دەرزیەکی ڤیتامینەکانی تایە سوودێکی زۆر زۆری لێ بینی ئایا منێکی هاوڵاتی ئەتوانم لە ڕێگای بەکارهێنانی شامپۆیەکی لەم جۆرە لە ماوەی شەش ڕۆژە بە تەواوەتی ڕزگارم بێ لە قژهەڵوەرین؟ نەڵم لەواچە بتوانی چونکە بە یەکجاری قژە نایەڵێ هەندێک جار. ئا ئەوە بەڵێ ڕزگارت دەبێت لە قژ ڕزگار دەبێت لە قژە. بەڵێ. نەخێر وەڵایی ئێمە زۆر زۆر حەزەکەین کە شتێکی وا هەبێ چونکە ئێمەش حەزەکەین کێشەی کەسەکان حەل ببێ وەنیە ئەم کێشەی کێشەیەکی با بڵێین لە ئەزەلەوە هەیە. جاژلە بە گەرەنتی ئەگەر نەبوو وەرە پارەکەت وەرگرەرەوە. جارێ جارێ پێم خۆشە هەموو هاوڵاتیان ئەو کەلیمەی گەرەنتیە کە گوێیان لێ بوو ئەگەر پزیشکیش بوو تکایە باوەڕ بەو کەلیمەیە مەکەن چونکە لە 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 زانستی پزیشکیە یاخود لە کێشەی با بڵێین تەندروستیە شتێک نییە بڵێ من بە گەرەنتی ئەمە هینەکەم وای لەمەوە ئەبێ بەمە جارێ ئەوە شەش ڕۆژ خۆ کافی نییە تەنانەت تۆ با بڵێین ئەگەر قژەکەت با بڵێین ئەگەر چەوریش بێت زۆر جار بیشۆی بە دووسێ دەست پا نابێتەوە بە چەند جارێ ڕەنگە پێویست بە هەفتەیە بکات تا بە تەواوەتی تۆزێ هینە بێت وانە جا چ جای قژەکە بێتەوە ئەمە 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 زانستە بەڕاستی ئەمە با بڵێن hair cycle ە با بڵێن کە چۆن پێڵێن بە کوردەکەی بازنەی دروستبوون و کەوتن و هاتنەوەی مووی سەرەکە ئەمە لە ماوەی بە لایەنی کەمەوە تر لە سێ مانگا تۆ هەست بە فەرقەکەی ئەگەر چارەسەریش وەرگری وردە وردە ئەمە ئیشەکات شەش مانگ بۆ ساڵێکی ئەوێ تا ئەم مووە زیاتر تا یەتەوە ئەگەر هین بێت ئەو موانەی کە وەریوە جا چ جای ئەگەر لە شەش ڕۆژا بە تایبەتی بە شامپۆ سوود وەرگری بەداخەوە ئەمە زۆر زۆر ناخۆشە و زۆر بڵاوە و نەک هەر بۆ قژ و بۆ پێست و بۆ زۆر شتی کەش پەیا بووە کە هیچی من دڵنیام لە سا 95 ی ڕاست نییە. یاخود لە خراپترین حاڵەتە با بڵێن لە باشترین حاڵەتە سوودی نییە تێگەی لە حاڵەتەکانی تریشا زۆربەی بە عەکسەوە زەرەری هەبووە بەکارهێنانی. باش یەکێکی تر لە چارەسەرەکان کە ئێستا ئەکرێت پلازمای خوێنە یانی پلازما ئەکرێت بۆ قژ و ئەمانە چ دەوری هەیە ئەوانە؟ بەڵێ ئەمە بە تایبەتی ئەو جۆری یەکەمەی کە باسم کرد یاخود هەنێک هەندێک جۆری ئەوەی هۆرمۆنات لەگەڵ عیلاجی ترا ئەمانە ئێمە تاقی تاقی کراوەتەوە ئێمەش تاقیمان کردۆتەوە کە ئەمە بەڕاستی سوودی هەیە ئەم جەلساتانە. قژ ناڕوێنێتەوە. نەخێر بەڵام ئەو موانەی کە ئەچێتە هینەوە وای لێکا زوو بێتەوە و یاخود زووتر ئەم کێشەی ئەو کەسە چارەسەر بێ وەک لەوەی شەش مانگ یاخود ساڵێ دوو ساڵ چاوەڕێ بێ بەم قژە و قژەکەی خراپتر ببێ وای لێکەین ئێمە لە کاتێکی کەما یارمەتی بەین ئەم ئەم مووە بەقوەتتر بێتەوە بەهێز بێتەوە و زووتر واتە ڕای ئەگرین. نەک ئەیڕوێنینەوە وانیە دکتۆر؟ نایڕوێنینەوە بەس وای لێکەین ئەم قژە زووتر بێتەوە بەڵێ کەمتر بڕوتێتەوە. کەمتر بڕوتێتەوە زۆر. دکتۆر ئەگەر کەسێک بێت بۆ لای بەڕێزتان باسی ئەوە بکات کە قژی زۆر هەڵەوەرێت زۆر ئیتر بەردەوام چاوی لەوەیە کە ئاوا بکات قژ بێتە دەرەوە چارەسەرەکان چیە بۆم کەسانە بۆ نمونە بەپێی دڵنیام لەوەی بەپێی هۆکارەکان چارەسەرەکان گۆڕانکاری بەسەرایەت بەڵام بە شێوازێکی گشتی چارەسەرەکانی قژهەڵوەرین چیە ئایا ئاسانە یاخود قورسە چۆنە بۆمان باسکە. بە گشتی یەکێکە لە چارە یەکێکە لە چارەسەرە با بڵێین زەحمەتەکان ئەوە نییە بڵێی کەسەکە ڕاستەوخۆ سوود دەبینێ مەسەن وەکو وانیە کە کێشەیەکی ئاسایی پێستی هەبێ ڕەنگە بە چەند چارەسەرێک کرێم بێ یاخود دەرمانی تر بێ ئەو ئیستیفادەی لێ بکا بەڵام بۆ بۆ قژ وەکو وتم چونکە کاتی ئەوێت تا ئەمە ئەم ئەم مووی سەرە دروستە بێتەوە یا ئەڕوێتەوە ئەمانە کاتیان ئەوێ ئەبێ تۆزە سەبریان هەبێ ئێمە بە گشتی هەنێ جار فەحسیان بۆ ئەنووسین یاخود وەکو وتمان ئەو جەلساتانیان بۆ کەین و هەنێک دەرمانی تایبەت هەیە نینە بە پێی جۆری هەڵوەرینەکە یاخود کێشەی کەسەکە هەنێک جار جۆری جۆری مووی سەرەکەی یاخود با بڵێن هەیە قژی لوولە ئیستیفادە لە جۆرێکی تر لە لە عیلاجەکە لە هەمان کاتا کۆمەڵێک شامپۆ و کرێم و شتیش هەیە ئێمە لەگەڵ ئەو چارەسەرانە بۆیان نووسین چونکە بە تەنها لەو باوەڕا نیم بە تەنها سوودی هەبێت. زۆر کات ئێمەی خانمان سەردانی دەرمانخانەکان ئەکەین بەبێ ئەوەی کە پزیشکێکمان بینیبێت بۆ نمونە هاوڕێیەکم ئەم جەلیانی کە هەیە بەکاری هێناوە ئەڵێ من زۆر سوودم لێ بینیوە قژمی پڕ کردووە لە ڕووتانەوە پاراستوێتی منیش ڕاستەوخۆ چم ئەو جەلیانە ئەکڕمەوە comment ی تۆ چیە لەسەر ئەم بابەتانە؟ ئەمە هەڵەیەکی گەورەیە مەسەلەن زۆر لەو جەلیانە مادەی بایۆتینی تیایە ئەمە نابێت با بڵێین خراپ بەکارهێنانی پێ ئەڵێن ئەمە نابێت واهی بەکار بە لە خۆتەوە مەسەن ئەم بایۆتینە لە زۆر کەسا سەیرەکەی بۆتە هۆی زیاکردنی موو لە شوێنی تریشە هەنێک هەنێکیان تەسیر لە غودەی غودەی دەرەقیەکە تەنان کە فەحسەکە کات هەنێک جۆری فەحسی غەڵەت دەرەچێت لە بەرەوەی ئەم بایۆتینەی وەرگرتووە لەبەرەوە نابێت بەبێ چاودێری پزیشک بەکاربێت. باشە لە چ کاتێکا هاوڵاتیان بترسن ئیتر لەوەی کە قژیان تەواو ڕووتاوەتەوە ئینجا سەردانی پزیشک بکەن چ کاتێک گرنگە بێن بۆ لای پزیشکی پسپۆڕ بۆ چارەسەر؟ بەڵێ وەکو وتم کەسەکە ئەگەر خۆی بزانێ بۆ نمونە کە ئەم کەسە نەخۆش کەوتووە یاخود با بڵێین ئەم لە ئافرەتا بە تایبەتی یاخود لە پیاوانیشا وەکوتمان هینی هۆرمۆنی هەیە ئەمانەیان کە زۆر ڕۆشتبوو کە زۆر زۆر لە پڕێکە لە ماوەی شەش مانگا زۆر زۆر تەنک بێتەوە مووی سەرەکەی وەکوتمان ئەگەر هەستا لە خەو بینی مووی بینی بە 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 با بڵێن سەرینەکەیەوە بە جلەکانیەوە بە بێ ئەوەی دایبێنێ یان شتێک ئەمە ئەمە کێشەیە ئەمە ئەبێت سەردانی پزیشک بکا. باشە دکتۆر ڕۆشان هەمیشە ئەڵێ خۆپاراستن باشترە لە چارەسەرکردن لە چ تەمەنێکەوە لە تەمەنێکی مناڵیەوە ئەکرێت کێشەکانی ڕووتانەوەی قژ دیاری بکرێ و زوو ینی چارەسەر لە تەمەنی مناڵەوە بەڵێ لە مناڵی لە چەندێکەوە لە تەمەنی تەنانەت با بڵێن ئیتر لە دوای لە دوای با بڵێن ئێمە زیاتر ئەڵێن پێنج ساڵەوە بەلەم بەرەسەرەوە کەسەکە دیارە کە ئەم مووی سەری کێشەی هەیە یان نا هەنێک جار مناڵتریش بەڵام ئەمە ئەوەستین تا بزانین چی لێیەت لەم کاتە وەکو وتم هەنێک جۆری تایبەت هەیە وەک ویراسیە یاخود لە جیناتیان هەیە قژەکە خۆی هینە ئەبێت بە بەردەوامی ئێمە کۆمەڵێک حەب هەیە یاخود ڤیتامینات هەیە بیەینێ بەم کەسە باش. جا کە گەورە ئەبێ ئەبێ هەنێ شتی تری بۆ بکەین بۆ ئەوەی یارمەتی بەین ئەمە یەعنی کەمترین موو لە دەسا. زۆر باشە ئینجا زۆر کات هەر خانمان ئەو کاتانەی کە لە ماڵەوەن ئیتر کۆمەڵێک زەیت و بابەت هەیە کە بیستویانە کە ئەمە باشە بۆ بەهێزکردنی قژ و بۆ ڕووتانەوە ئەم بابەتانە تێکەڵیەکەن و وەکو ماسکێک بەکاریێنن ئایا تێکەڵکردنی ئەم جۆرە زەیتانە و بۆ ماوەیەکی هەندێک کاتێ شەو و ڕۆژێک بە قژەکەوە ئەمێنێتەوە ئەمانە هیچ سوودێکی هەیە بۆ تەندروستی قژ؟ هەیە ئەڵێ وەڵا من ئەمەم بەکار هێناوە بەڵام زۆر زۆر سفادەم لێ کردووە ئەوانە ئەمە ڕەنگە خۆی ئەسڵەن قژوەرینی نەبووبێ قژوەرینێکی ئاسایی هەبوو یاخود خۆی هەستی کردبێ کە قژی ئەوەرێ خۆی لە ڕاستیا وا نەبووبێ قژەکەی ئاسایی بۆتەوە ئەمە ڕەنگە لەمعەیەکی یاخود بریسکەیەکی یابێ بە قژەکەی یاخود هینی کردبێتەوە شێداری کردبێتەوە گەر قژەکەی وشک بووە بەڕاستی ڕەنگە ئەوە بێ کە هەستی کردووە کە ئەمە زۆر زۆر بەسوودە یاخود هەنێ وەکو وتم قژوەرینی کاتیمان هەیە ئەمانە تۆزێک هەندێک جۆری زەیتی تایبەت هەیە هەندێک با بڵێن سوڕی خوێن زیا ئەکەن ڕەنگە بیکەن لە لەسەرە ئەمە تۆزێک کەمێک یارمەتی قژەکە ئەیا وا ئەکات با بڵێین خێراتر درێژ بێتەوە باش. بەڵام بە گشتی ئەمە هیچ ئەساسێکی عیلمی نییە پێم وانییە هیچ دەورێک زۆر باش لە دەستت سەرەتای خۆش بێت. بەرنامەکەتەوە وەڵا من دوو پرسیارم ماوە باسی ئەوەت کرد وتت هەیانە قژ زۆرە بەستن جا بەڕاستی من بینیومە وای بەستێ یانی ڕێک هەستەکەی ناوچەوانی زیاتر کردەوە بەڵێ. مۆداکەی بەدەر لە قژ بەستن کڵاو و ئەوانەی کە بەردەوام زۆر داپۆشراون ڕاستە. کاریگەریان هەیە لەسەر هەڵوەرینی بەڵێ قژ یان ئەمە نا؟ زۆر ئەمە زۆر زۆر باوە و زۆر زۆر بەڕاستی گرنگە کە کەسەکان ئاگایان لێ بێ بە تایبەتی بۆ مناڵ کە ئەیبەستن ئەم قژە زۆر زۆر بە تونی کە پێویست ناکا وابێت ئافرەتیش هەیە خۆی حەزەکا قژی زۆر بە تونی بەستێ ئەمە زۆر خراپە ئەبێتە هۆی لە دەستدانی ئەم موانە و بە ئەم ئەگەر زوو فریای نەکەوێ ئیتر ئەو شوێنە کە ئەڕوات نایەتەوە بەداخەوە زۆر لەسەر کردنی کڵاو یانیش هەنێک با بڵێن سەربەستن هەیە ئەم جۆرانە، ئەمەش ئەبێتە هۆی با بڵێین لە دەستدانی مووی سەرەکە، ئەبینی ئەو کەسانە ئەو پیاوانەی کە زۆر کڵاو لە سەرەکەن ئەم مەنتیقەیان موویان کەمترە. باشە مانەوەی جێڵ ئەوە با منیش ئەو پرسیارەم بیرکەوتەوە مانەوەی جێڵ ئەگەر بۆ منە شەو و ڕۆژ بە قژەوە بمێنێتەوە ئەما بێتە هۆی ئەوەی کە تووشی ڕووتانەوەی کا و قژە؟ بەڵێ یەکێکە لە هۆکارەکان ئەوە مانەوەی جێڵ مانەوەی هەنێک جۆری کرێمی ئەها یان کە زۆر سپرای خەستە خانمان و ئەم بەڵێ بابەتانە کە بەڵێ بەکاریێنن. ئەوە قژەکە وشکەکاتەوە ئەبێتە هۆی شکاندنەوەی قژەکە و با بڵێین ناشرین دەرەکەوێ پاشان. زۆر باشە لە کۆتاییا چ ڕێنماییەکت هەیە بۆ هاوڵاتیان؟ بەڵێ تکایە با خەو و خواردنمان تەندروست بێ هەتا بتوانین کەمترین مەوادی با بڵێین کیمیایی و ناتەندروست بین لە قژمان کەمترین ئامێری گەرم بەکار بێنین تا بتوانین گەر هەر با بڵێین مەجبور بووین گەرمەکەی زۆر مامناوەند بێ ئەگەر بتوانین ئێمە قژمان با بڵێین هەر کە هەیە تەحەمول ناکات یانش هەی پێی خۆشە با بە هەوا وشک بێتەوە ئەوە باشترینە ئەگەریشی هەستە کرد کێشەیەکی هەیە یان نەخۆشیەک ئەمە پەیوەندی بە نەخۆشی سەردانی پزیشکی پسپۆر بکە. دەستەکانت خۆش بێت دکتۆر ڕۆشان دارا پسپۆڕی نەخۆشەکانی پێست و جوانکاری زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ زانیاریەکانت.